ئەوە چارەنووس و قەدرێکی ناڕوون هەر لە منداڵیەوە یەخەی گرتووە بە وتەی باوچی قوربانی دەستدرێژی سێکسیە. لەمانجی چواری ساڵی 2019 لام کە ئەو کات تەمەنی 7 ساڵ بوو لە کاتی گەڕانەوەی لە قوتابخانە بە وتەی باوچی بە یارمەتی زڕدایک و زڕپووری هەر بە جل و بەرگ و جەنتا و کتێبی قوتابخانە کێوە لەلایەن سێ گەنجەوە بۆ شوێنێکی نادیار دەڕفێندرێت و ئازاری دەدەن و دەرمانی بێهۆشکەری پێدەدەن و پاشان دەستدرێژی سێکسی دەکرێتە سەر و جێی دەهێڵن. دوای ئاشکرابوونی ڕووداوەکە 5 کەس لەلایەن پۆلیسەوە لەسەر ڕووداوەکە دەستگیر دەکرێت. لە کاتی لێکۆڵینەوەکانیشدا بە گوتەی باوچی لام تۆمەتبارەکان دانیان بە تاوانەکانیان داناوە، بەڵام ئەو دەڵێت لە ئێستادا سەرجەمی ئەو کەسانەی وەکو تۆمەتبار دەستگیر کرابوون ئازاد کراون. باوچی لام بە خەمێکی قوڵەوە دەڵێت بەرپرسێکی ناو حیزبێکی باڵای کوردستان لە پشت ئازادکردنی تاوانبارانی کچەکەم و داوا دەکەم مافی کچەکەم نەفەوتێت. ئەو کاتی سێ کەسەکە دەستگیر کران، ماوە چەرماگە دەستگیر کران، دوای ئازاد کران. یەک شەمەی ڕابردوو نەفەرەکانی کەش یەکیان هەر بەو دەرکەچی دا بردیانە ژووی بە هینانە درێوتیانەوە تا زۆ زۆڕۆی دوایە مەلوماتم وەرگرت ئەو نەفەرە بەردرایە لەبەرۆی عیمای بەرپرسانن ئەوانە خوازدە دکتۆر پیرۆتینا. ئەم پیاوە پارێزەری کچە 8 ساڵانەکەیە. پێیان وایە سەر لەبەری کەیسەکە بە نایاسایی کراوە و دادگا نەرمی نواندووە بەرامبەر بە ڕاگیراوان. ئەو مناڵە تەمەن 8 ساڵە بەداخەوە ڕوبەڕووی دەستدرێژیکردنی سێکسی بۆتەوە. ئەمە لە راپۆرتی پزیشکیدا ئاماژەی پێکراوە. پێمان وایە نەرمی نواندنێکە مخالفێکی یاساییە نەدەبووە ئەوانە ئازاد بکرێن بە کەفالەت دەبووە هەر ڕاگیرا و مابان هەتا ئەخی ڕۆژی دادبینی و هەتا کاتی بڕیاری دادوەری دادگای تاوانەکانی هەولێر. باوچی لام پێشتر بە میدیاکانی ڕاگەیاند بوو لەلایەن پۆلیسەوە هەڕەشەی کوشتنی لێکراوە، بەڵام لە ڕوونکردنەوەیەکدا پۆلیسی هەولێر دەڵێت هەڕەشەمان لە باوچی کچە 8 ساڵانەکە نەکردووە بۆ ئەوەی تەنازول لە داوای یاساییەکەی بکات و پەراوی کەیسەکەمان لە پۆلیس کۆتایی پێهێناوە و ڕەوانەی دادگامان کردووە. NRT زانیویەتی بە بڕیاری وەزیری ناوخۆ لیژنێکی لێکۆڵینەوە پێکهاتووە و فەرمانی بەڕێوەری پۆلیسی هەولێر کردووە تاوانباران سەر بە هەر کەس و لایەنێک بن دەبێت چاوپۆشیان لێ نەکرێت و بڕیاری سەروەربوونی یاسایان بەسەردا بسەپێندرێت. دەستەی سەربەخۆی مافەکانی مرۆڤیش هەر لە سەرەتای ڕووداوەکەوە بەدواداچوونی بۆ کەیسەکە کردووە و راپۆرتی خۆیان بۆ لایەنە پەیوەندیدارەکان ناردووە. ئەو کەسانە کەسوکاری خێزانی دۆمی ئەو پیاوان کە دەکاتە زرداچی ئەو منداڵە، چکە ئەمە داجی خۆی نەماوە لەلای زرداچی بۆ ئەو منداڵە. ئەمانە ماوەی 6 مانگ لە ژوورێ بوونێ، بەڵام لەبەرەوەی بەڵگەکان لەبەردەستی دادوەر ئەوە بووە ئەمانە ئازاد کراون و گوایە لە 13 مانگ دیسان مەوعیدی مەحکەمە کردنیانە. جێگری سەرۆک وەزیران و وەزیری کاروباری کۆمەڵایەتی ئیدانەی ڕووداوەکەیان کردووە و بەڵێنی بەدواداچوونی جددی دەدەن. لە تۆڕە کۆمەڵایەتیەکانیش بابەتی دەستدرێژی سێکسی بۆ سەر منداڵە 8 ساڵانەکە کاردانەوەی فراوانی بەدوای خۆیدا هێناوە و بەشی هەر زۆری هاوڵاتیان داوا دەکەن چاو لەو تاوانە نەپۆشرێت و تاوانباران بە سزای خۆیان بگەێنن. بە پێی ماددەی 393 لە یاسای سزادانی عێراقی هەر کەسێک دەستدرێژی سێکسی بکاتە سەر منداڵێکی خوار 8 ساڵان سزای هەتا هەتاییە یان لە سێدارەدانە. باوچی لام زیاد لە جارێک پێشنیازی بۆ کراوە لەگەڵ خانەوادەی تاوانباران دابنیشێت بۆ ئەوەی با سولحی عەشایەری کێشەکە چارەسەر بکەن، بەڵام بە وتەی خۆی ڕەتی کردۆتەوە و کێشەکەی ڕادەستی یاسا کردووە. کەچی ئێستا لە بڕیاری یاساش نیگەرانە. لە ئێستادا پۆلیس و دەستەی سەربەخۆ و چەند لایەنێکی دیکە قسەی خۆیان لەسەر بابەتەکە هەیە، بەڵام ئەوەی پێویست دەکات قسە لەسەر ڕووداوەکە و هۆکاری ئاسادکردنی بکات ئەنجومەنی دادوەریە. بەڵام تاوەکو ئێستا ئەنجومەنی دادوەری هیچ ڕوونکردنەوەیەک و قسەیەکی بۆ میدیاکان نەبووە لەسەر هۆکاری ئازادکردنی ئەو کەسانەی دەستدرێژی سێکسیان لەسەر کچە 8 ساڵانەکەی هەولێر کردووە. محمد عامر NRT هولر.